ئێوارەتان باش ئۆکێ خۆم گوێم لە دڵنی خۆم بێتەوە نەوەیەکە نەوەیەکیشە چکە ڕووم نایە دوای هانا من قسە بکەم هانا گیان زۆر زۆر سپاس پانێڵەکەمان ناوی ژینگە و تەکنەلۆجیای سەوزە هاوکارانم پێیان وتم ناوەکە بگۆڕە بیکە بە شتێکی دەقیقتر بیری لێ بکەرەوە بیهێنە بیبە بەڵام من هەر حەزم کرد هەمان ناوی بمێنێ چونکە هەستەکەم خۆمان زۆر تازەین لە بوارەکەیە نائاشناین بە زۆرێک لە وردەکاری و ئیشانەی کە ئێستا لە ناو کوردستان و عێراقا ئەکرێ میوانەکانم زۆر زۆر کەسانی تایبەتن حەزم کرد تایتڵەکە بە جۆرە لە جۆرەکان ئاواهی کراوە بێ بۆ ئەوەی مەجالی وتوێژ و قسەمان زۆرتر بێ و سوئالیش لە ئێوە وەرگرین پێمان خۆش ئەم پانێڵە زۆر ئینتەراکتیڤ بێ بە شانازیەوە باسیمە عەبدولڕەحمان بانگێش دەکەم بۆ سەر ستیج کاک هاوکار عەلی عەبدولحەق کاک توانا عەبدولڕەزاق تاهر پانێلیستەکانمان وەکو لە وێنەکە ئەبینن قەرار بوو پانێلیستێکی ترمان هەبێ بەداخەوە دۆخی تەندروستی نەیهێشت کە ئەم ئێوارەیە لەگەڵمانە بێ زۆر بەخێر بێن زۆر خۆشحاڵم و جێی شانازیە بۆم لەگەڵ ئێوە دانیشم بابەتەکەمان پێم وایە بابەتێکی تازەیە بۆ هەمومان بەڵام بابەتێکی زۆر گرنگە وەکوتم تۆزێک فراوانە زۆر شت ئەگرێتەوە اینجا ئامادەبوانی بەڕێز ئەمڕۆ ئێمە طبعاً ئێمە لەم فستیڤاڵە نامانەوێت زمان ببێ بە بربەستێک کە وامان لێ بکە سوود نەبینین لەو بابەتانی کە پێشکەشەکرێ بۆیە زۆر بە ئیسراحەت شفت دەکەین لە زمانێک بۆ زمانێکی تر لەبەرەوەی تەرجمەی لێیە لەم پانێڵەشە بە ئینگلیزیش و بە کوردیش قسە ئەکەین ئەمانەوێ و گۆڵ و ئامانجی ئەم پانێڵە ئەوەیە کە تێبگەین ئایا تەکنەلۆجیا چی ئەکا لە ناو ژینگەیە و ئەگەر کارێکی هەیە بیکا لە کوردستانە کێ ئەم کارە ئەکا چۆن بەکاریەهێنن و مستەقبەلەکەشی چۆن نەبینن چونکە ئێمە زیاتر مەترسیەکانمان بە تایبەت لە بوارە ژینگەییەکانە هەرچەنە ئێستا بەر زۆربەی لێکەوتەکان یەکەوین مەترسیەکانمان زیاتر بۆ داهاتوو هەرچەنە داهاتوویەکی نزیکیشە حەزەکەم منیش و ئامادەبوانیش زیاتر خۆتان وەکو کەسی خۆتان بداسین و کار و باگراوندیشتان بناسین. So I want to start with you, Basima. If you can introduce yourself, your organization, and what you do, that would be awesome. Thank you so much, Băkhșin. It's very good to be amongst all of you, actually. Thanks for having me here. I'm Basima Abdulrahman, founder and CEO of KESK. KESK means green in Kurdish. KESK was established back in 2018 as a green building consulting company. We pivoted 2 times, which means that we changed the activities and the work we're doing twice. The first time was back in summer 2020. We pivoted from green building consulting company into green solutions company, where we introduced solar energy solutions, specifically solar air conditioner product of ours. And then we pivoted again a year and a half later, where we incorporated and introduced a software component. It's still at the prototype stage, and we will talk more about it. But we do mostly solar energy solutions, technologies, and we synergize. The vision is to synergize solar energy solutions and technologies with cloud computing. Amazing. I think mostly what I really heard with this weather was the AC and the solar power, because those 2 are the keywords now. Thank you for that. Kak Hawkar, پێمان خۆشە بەڕێز بناسین. سلامت بزۆر سپاس بەخشین خان لەبۆ سپاس لەبۆ ئۆرگانایزەرانی ئەو ئیڤێنتەی. ئەمن هاوکار عەلی دامەزرێنەر و سەرۆکی جێبەجێکاری ڕێکخراوی هەسار. لە ساڵی 2019 ئەمە بیرمان لەوەی کردەوە کە ڕێکخراوەکی دابنین تایبەت بی بە گۆڕانی کەشەوە. ئەو کاتی هیدی هاوتەریب لەگەڵ بوارە ئەکادمیەکەم کە توێژینەوە بوو لە زانستی زەوی لە پاڵیدا ئەو ڕێکخراوەمان دامەزران کە کار لە بۆ بەرەنگاری بوونەوەی گۆڕانی کەشەوە دەکا. کاری ئێستام ینی هەر توێژینەوەیە لەسەر هەڵگرتنی وزەی لە ژێر زەوی لە وڵاتی هەنگاریە
لەگەڵ تیمەک لە زانای ئەوروپی کار لەسەر ئەو بابەتەی دەکەین کە وزەی خۆری بەهاوینی زۆرە بتانین لەناو ئەکویفەری هەڵبگرین بۆی کە لە زستانی بەکاربینەوە ئەوە کاری توێژینەوەکەمە کە شتەکە لێرە نەکرا و لە دنیاش تەنها لە 3-4 وڵاتی کراوە بەڵام چێژی لێ دەبینم کە بەشێکم لەو بابەتەی و خۆشحاڵم کە لە سلێمانیمە ئەو زۆر گرنگە لە بۆی کە متمانەتان بەم کردیا بێمە ئێرە چیرۆکی خۆم و چیرۆکی هەساری لە بۆتان باز بکەم هیوادارم هاتنم لە بۆ ئێرە ببیتە هۆی ئەوەی کات هەساری تاو بداتن لێرەش هەمان ئەو چیرۆکە دووبارە بیتەوە کە لە هەولێر دروست بووە زۆر چاکە زۆر بەخێر بێ نازانم بۆ ئێوەش وابێ بەس بۆ من زۆر وایە کە کوردێک ببینی و باسی ئەو توێژینەوە تایبەتەی خۆیەکە کە پێی وایە زیاتر لە فیلمێکی خەیاڵی علمیە تۆ گەبستی شتێکی وابی بە سەیرەکەی نا گەنجێک و تاکێکی گەلەکەی خۆت ئەو ئیشاکە زۆر جێی دڵخۆشیە و زۆر بەخێر بێ چ لە هەولێرەوە چ لە هەنگاریاوە بەخێر بێ بۆ سلێمانی و بت فستیڤال کاک توانە مانوێ بەڕێزت بناسین عفو کاک توانە بەوزانم مایکەکەی رانی لێ دەرهاتی ئێوارەتان باش ئەوە هی بیگری مەگەر ئێوارەتان باش من ناوم توانە بەڕێوەبەری دڵنیایی جۆرین لە زانکۆی کۆمار بە زانست و تەکنەلۆجیا لە هەمان کاتە مامۆستام لە بەشی ئەندازیاری ژینگە لە چەند ساڵی ڕابردوو ئێمە کۆمەڵێک لە با بڵێن توێژینەوەمان کردووە لە بوارە جیاجیەکانە بە تایبەت فۆکەسی من لەسەر دوو بار بووە لە بواری sustainable development خۆتان نزان پرۆگرامی sustainable development کە 17 گۆڵی هەیە ئامانجی هەیە دوو لە ئامانجەکان کە من زۆر با بڵێن ئیشمان لەسەر کردووە ئامانجی ژمارە 4 کە باسی quality of educationەکە و ئامانجی ژمارە 6 کە باسی quality of water ئەکە لە هەمان کاتیشە هەنێک توێژینەوەمان کردووە لەسەر بابەتەکانی solid waste management و لە هەمان کاتە هەنێک لەگەڵ فێرخوازەکانمانە کۆمەڵێک توێژینەوەی ترمان کردووە لە بواری health and safety and environment بە کۆکراوەی با بڵێن لە بواری environmental awareness هەنێک کارمان کردووە ئەگەر هیوادارین کە سوودێکی هەبوو بێ لە ساڵانی ڕابردوو زۆر سپاس و بەخێر بێ من خۆم تەلەڤی بەڕێز بووم بۆیە ئەزانم کە فەخرەکەم کە جەناوت ئێستا ئاوا لێرەی توی هەم ئەزانم تەدریست کە چۆن بووە هەم و دڵسۆزیشت بۆ بوارەکە Basima, I want to ask you a question and I've written it here so I'm going to read it from here. How has the integration of cloud computing technologies in KESK's green solutions enhanced your effectiveness and impact on environmental challenges? Thanks for the question, and I can tell someone coming from a background like Potan will come up with this question because nobody asked me this before. The idea of integrating cloud computing with solar energy came as a need because when we used to deploy solar energy systems, a lot of our clients, most of these systems have IoT technology. You can control, monitor the system remotely. Many cases when we try to configure the system to the clients, the data is going to a third party. So the client will not like the idea of their data going to a third party because of security issues. So they would ask us to do on-premises software for them. So we tried to figure out this. We started doing it ourselves. Where we are doing configuration, finding protocols. So we started doing it for a number of clients, especially high-level clients. And then we've realized that since we were also doing maintenance service for them, we had to do monitoring for their devices and systems. And we were doing this and we had to navigate through multiple platforms. So this was a nightmare. And also it's a big it's also another nightmare if you're trying to understand and have all the metrics in one place
we had to go through one system to another, one solar AC to another, get the data, enter it in an Excel sheet and try to come up with an overall picture of the impact of the environmental impact of installing these projects, showing numbers, and also help in centralize or have more like one big amount of data in one place, showing this was a nightmare for us. So when we, especially for solar air conditioners, because each system has its own app, which we can have all the different screens in one place, but also navigating through many screens in one platform was very hard, and we wanted to centralize that. So we thought that it would be much easier for us and also for the clients that we have this centralized platform where every product we install, every system we install, the data is going to come into one place where we have much easier way of navigating through the information and data. It's very important for monitoring. Monitoring is very important to increase energy efficiency, see what's going wrong in the system, what can be improved. Also in terms of energy consumption, what can be done to optimize energy consumption. And eventually it helps in also remote control for the different systems. If something happens, we can do troubleshooting. It will be much easier to do it remotely and less headache for us and the client as well. And ultimately, we plan to help our clients make additional money until we figure that out through CO2 offset and CO2 credit. But at this stage, we managed to do monitoring and control. Next step would be monetization. Great, awesome. I think you answering this question reminded me of back in March when we met and I told you about Green Bootcamp. Now I truly understand why your eyes sparkled so much when I told you about that this bootcamp would be dedicated to people who are either at green organizations or green-minded people to learn how to utilize data, because you truly, on ground, you know how crucial it is to work with the data. Thank you for your answer. And کاک هاوکار زۆر حەزەکەم باسی هەسارمان بۆ بکەی بە شێوەیەکی بە وردەکاری زیاترەوە، بەڵام بیزات لەوەی کە هەسار چۆن سوودی لە تەکنەلۆژیا بینیوە بۆ کاری بەرامبەر بەرەنگاربوونەوەی کەش و هەوا و چۆن هەستەکەن ئەتوان باشتر بەکاری بێنن لەو بواری خۆتانە بۆ ئێمەی ڕوون بکەیتەوە کە چونکە چۆن لە بیدایەتە ئەمڕۆ باسمان کرد کە زۆرێک کەس پێیان وایە کە تەکنەلۆژیا مە تێگەشتنی زۆرینەی خەڵکەکە لەناو مەجالەکەیە ئیش نەکا دێوەزمەیەکە یاخۆ تێکدەرێکە، بەڵام ئێوە چۆن ئۆرگانیزیشن و ڕێکخراوێکی سەوزن کە چی ئەتوان سوودی لێ ببینن ئەگەر وردەکاری ئەمامە باسکەین. زۆر سپاس. مانکەکەی تا بۆ ڕێکخراوی هەسار لە ئێستادا سوود لە تەکنەلۆژیا دەبینیتن، بەس حەزم لێ بگەڕێمەوە بیدایەتێکە کو دەستی پێکرد. ئەمە هیچ ئەوەکمان نەکرد، شیفتەکمان نەکرد کە گوتت پایڤۆت 2 times you did pivot. ئەمە دەستمان بە یەک شتی کرد، گوتمان مانتیقەکەیمە هەرێمی کوردستان لە ڕووی گۆڕانی کەشوهاوە زۆر بەزەقی دیارە کە لە دۆخەکی زۆر خراپدا بە جێرەی توێژینەوەکان ئەتوکە تەمشا دەکەی لە ئاسمانەوە دیارەکە شوێنەکەمان ئەکسپلۆیت بووە. کاریگەریەک گۆڕانی کەشوهای بوویتە هۆی ئەوەی کە ئەتو ئاوت لە دەستدا، ژینگەت لە دەستدا، دارستانت لە دەستدا. وەجگە لەوەش هەندێک شتی دیکەشەیە گۆڕانی کەشوها نییە کە ژماری دانیشتوانی زیاد بووە. ئەوانەمان هەموو دەدیت کە تو دەبینی کاریگەریەکە هەندە گەورەیە، دەبی کردارەکەشت گەورەبی. لەبەر هەندێک بیرمان لەوەی دەکردەوە کە ڕێکخراوەشی دەمانگوت شتێکی ببینەوە کە چوارچێوەکی یاسایی بێت لە بەرهەندێک ڕێکخراومان هەڵبژات و ڕێکخراوەشی قازانج نەویست بادا بمەزرێنی بە ئاستەکی بەرفراوان بتوانیتن ڕوبەڕووی بەرەنگاری بوونەوەی گۆڕانی کەشوها ببیتەوە. ئۆکەی کلایمت ئاکشنی ئەنجامدە سیمپلی. یەکەم شت کە لێمان دەست پێ کرد حەزم لێ ئەوە بە لە بۆ هەموو کەسێکی ڕوون بێوانەی لێرەنا وەکو ستارت ئەپ ئەوەی کە لێمان دەست پێ کرد بە قۆناغی بەردین لێمان دەست پێ کرد. ئەگەر سلایدەکەی بەس بگۆڕ لەوە سلایدی دووەم ئەم دەرم بە چاخی بەردین دەست پێ بکە
لەبەرەوەی هەموو شتێک نوێیە ئەمە پێویستمان بۆی هەیە ئاشنای ئەو شتانە بین کە هیچی دەربارەی نازانین لەوانەیە توێژینەوە هەبی لەوانەیە خەڵک هەندێک شتی ئەنجام دابی بەڵام بە خۆت کە دەیکەی ئاشنا دەبی بە گرفتەکان ئاشنا دەبی بە شتەکان کە یەکەم جارە ئەتو دەیکەی ئەوەی دەبینی لە دەستە چەپی ئەو هەزار بەڕوەیە کە ئەمن و بابم و گەشتبین زۆرترین کاتمان پێدەدا کە ساڵی 2020 وەختی کۆڕۆنای ئیشمان لەسەرێکە کە زۆر قرس بووە هەزار داریش بوو شەتڵ بوو گرفتەکانی هەمجار بەخەم دەبووین لەبەریەوە لە کاتێکی ئێستا 315,000 دارمان چاندیە هەندێکیان تقریبان نزیکەی 40 سانتیم هەتا 50 سانتیمیان تێپەڕاندیە و ئەم دەڵێم ئەو قۆناغە زۆر زۆر قرس بوو و هیچ تەکنەلۆژیاشمان بەکارهێنا لەبەرەوەی پێمان وابوو کە learn by doing it پێت دەڵێتن کە یەکەم جار دەبی چ بکەیت ڕاستە ئێستا تەکنەلۆژیای بەکاردێنین هەمان شت ئەوەی دەبینن ئەو دابای پشتمۆچی دەبینن قۆرتەکە ئاوی تێدایە ئەوەی هاتبایان دەردەی و کوڕنگۆ چ دەکەن ئەو چیە ئەو شتا لە کاتێکی فکرەکەەوە هابوو دەمانگوت ئەمە کە ڕیسایکلی دەکەین بەبێت تەکنەلۆژیا بەبێ هیچ شتێک بەس دەبی بۆی دەست پێ بکەین کە بە خۆمان شارەزار بین کە شتەکە کو دەکرێتن هەردوو ئەوانە ئێستا لە قۆناغێکی زۆر باڵەدا ڕیسایکلەکە ئێستامان نزیکین لەوەی کە ڕۆژانە 240 کیوبیک متر یان مەتر سێجا ئاوی ڕیسایکل بکەین کە بیری ئیرتوازیەوەی کە هەیە ئەو پڕی هەتا 800 مەتر سێجا ئاوی ئینتاز دەکات ئەمە نزیک بینەوە لەوەی کە نیو بیر ئاوی ئینتاز بکەین کە لە ڕیسایکلیەوە ئەو بەڕوانی پێ ئاو دەدەین بەس ئەوە کوپەی گەیشتین وەکو باسم کرد یەکەم دەستپێکێک بیتن تەکنەلۆژیا تێدا نەبیتن بەس تەکنەلۆژیا لە بۆ چ باشە ئەم دەڵێم تەکنەلۆژیا لە بۆی باشە کە بزانین لە چێن دەری ئەو تەوەقوعی کە بەخۆت لە بۆ خۆت داتنایە لە بۆی کە ئەو تەوەقوعی کە لە بۆ خۆت داتنایە بزانی چەند لێی نزیکی زۆر باشی زۆر باشی یان کەم ینی پێیگەیشتی خۆت ئەوە بکەی ئیڤالوێت بکەیت مەسەلەن ئەمە دەڵێن گۆڕانی کەشەوە وای کردیە کە ژینگەکەمان خراپە چەند خراپە بەس لە بۆی کە بزانین ئەکسپێکتیشنی خۆمان ببینەوە لەوەی زۆر یارمەتی مەیدایە ئەم ناڵم ئەنگۆ هەمتان تەکنەلۆژیای لە بۆەوەی بەکاربینن بەس ئێستا ئەمە تەکنەلۆژیای لەو ئاستەی بەکاردێنین بابەتی سێنسەرەکان ئەو زیانەی بەڕۆکانمان لێ چاندیە سێنسەرمان لە ناویدانەیە لە بۆی لە کاتی ئاودانی لە کاتی بارانبارینی پێمان بڵێن دۆخی بەڕوەکان کووە سێنسەرەکان داتای دەنێرتەوە ناو ئەنتێناکە دەنێرتەوە ناو سێرڤەری لە سێرڤەری دێتەوە ناو داشبۆردەکانیمە پێمان دەڵێتن کە سحەتی بەڕوەکان کووە ئەگەر بێت و لە ناو گود ڕێنجی بی we are happy everybody happy هەمومان دڵخۆشین بۆی کە بەڵام ئەوە کە ئەو هەیە ینی مەسجەکە ئەو هەیە کە مەکوو بتوانین لە ماوەی هەفتەچی بڵێن باش بینیان خراپ بینە لە ماوەی مانگەچی بزانین باش بنێ ئەو تەنها لە بۆ باسی ئەوەی دەکەم خۆڵی دەکەم لە بۆ سەحەتی بەڕوەکان بە هەمان شێوە لە بۆ ئەوەی کە تەوەقعی خۆمان چونکە تەوەقع کوانتیفای بکرێت ئەوانەی کە وەبەرهێنانیان لە ناو پرۆژەکەی کردیا ئەوان دەزانن کە وەبەرهێنانەکەیان جێخۆی گرتیان نا لەبەر هەندێ لە لای گەشتبین و لە لای برادەرەکانی خۆمان کە لێرەش دانیشتی هەمجار باسی یەک شتی دەکەین ئەمە دەبی دڵخۆشی خۆمان ئەو کاتێ دەرببڕین کە لە بۆ ماوە یەک ساڵی لە ناو تەوەقعەکەی بووینە کە لە بۆ خۆمان دامانە نەک هەر بچینینەوە بێنەوە ماڵێ لە چاودێریەکەی لە ناو تەوەقعەکەی بووینە ئەو تەوەقعش چێ دەتوانین بۆمە بڵێتن بە باشترین شێوە تەکنەلۆجیا و ئێستامە لەو ئاستەی داینەکە بتانین کاگاوکار کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکین حەزمان لە سەوزاییە بەڵام حەزەکەمان زیاتر لە حەزا ماوەتەوە یان مەسەن هەڵمەتی نەمام چاندنە کرێ چەند وەجبەدارێک پێکەوە ئەچێنرێ بەڵام ئەوەی من لە هەسارە ئەیبینم وەکو بینەرێک لە دەرەوەی خۆتان ئەوە ئەبینم کە هەسار پێناسەیەکی تریایەوە بۆ حەزەی کە گەلی کورد هەیەی بۆ سەوزایی یاخود بۆ هەڵمەتی نەمام چاندنانی کە هەیە و بەو شێوەیە سوودی تەکنەلۆژیا زیاترە بینم لە ئیشەکانتانە کە ئیشەکانتان زانستیانەتر کردووە ئەوە تا بە بڕ قسەکەی بۆ نمونە یەکەم جار 1000 درەختچێنراوە ئێستا ماشەڵڵا گەشتونەتە 350,000 نەمام 315,000 نەمام و ئاگاتان لێ ئایا مەسەرەن لە فڵانە کەش و هەوایە چۆنە دۆخەکەی لە کاتی خۆڵبارینا چۆنە کاتی بارانبارین چەندێک بەشی منەکە و کۆی پرۆسەکەش لەوەی کە لە ئاویانەکەی
ئەوە تا مەسەرەن مقارنەیەکەن بە ئاوی بیرێک یاخود ئەو تەنانەت ئەوەشتان زانستیانە هەڵبژاردووە کە جۆرە درەختێک ئەمە بیچێنین کامە زۆر ئاشناترینە بە خاک و خۆڵی ئێمە بۆیە ئەوەی کە منەمێت وەکو چاوێکی دەرەوەی هەسار ئەم ڕای خۆم بڵێم لەسەری یعنی فریم و ئیتار و چوارچێوەیەکی باشتانیا بە بۆ خوێندنە لۆکاڵی ئێمە هەمانە بۆ سەوزایی و بابچینە ئەو دەشت و دەرە ئێوە نەوەیەکی تر دەربڕینتان لێەوە کردو دەستان خۆش بێ زۆر سپاس یەک کۆمنتی لەسەرەوەی بدەم کە بەخۆی زۆر شوێن هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست داری دەچینیتن بەڵام هەمووی ئەو هەیە دەوڵەمەندەکە وڵاتەکە کۆمپانیا کە زۆر پارەی هەیە مقاولەشی دەبین تۆ دەرەوە ئەو داران لەبەوە بچینە بەس هەسار وا لەگەڵ دارچاندنی دەژیتن ئەوانە کەمپیان لێن دەردانەیە ڕۆژانە دەچن فڕاکی بەناو لێ دەدەن ینی وای لێ هاتییا بوویتە بەشێک لە هەبیتی ژیانیان لێ لە هەرێمی کوردستان لە عێراقی کە تیمەک خۆی تەرخان کردێ لە بۆ ئەو شتەی ئەم زۆر دڵخۆشم بەس بەو ئەوەیە بە هەبوونی ئەو هەماهەنجێ کە چەند گەنجێک لە بۆ ئەو شتەی خۆیان تەرخان کردیان ڕاستە زۆر ڕاستە مامۆستا توانە لە توێژینەوەی دکتۆراکەتان کە لەسەر sustainable developmentە کەەوە زیاتر لەو بوارەیە قوڵە بنەوە بەڵام ڕۆژی تەکنەلۆژیاشە لە هەمان کاتە ئەمێ بزانم ئایا لە توێژینەوەکەت و لە دنیای ئەمڕۆمانە ئەو ڕەبتە زۆر زەقەلایتەوە و چۆن مەسەرەن ئەبینی چۆن تەکنەلۆژیا بۆ نمونە یارمەتی solid waste managementەیە بۆ نمونە چۆن یارمەتی health and safety procedures ینی ڕێنجەکە زۆر فراوانە و sustainable developmenتی ژووکو خۆت ئاماژەت پێیا حەڤە گۆڵی جیاوازە ئەمێ بزانم ئەو پەیوەندیە چۆنە بینی بەڕێز زۆر سپاس وەڵاهی خۆتە زانی بە ئەم با بڵێن تقریباً 10 ساڵی پێشوو لە کۆمەڵی بواری جیاجیا ئیشمان کردووە من تانجەرۆی کێبوو لەو سەرێشانەی کە هەر لە 2014 کە هەستمان کرد بەوەی کە پێش ئەوەش بەڕاستی کۆمەڵێک کێشەمان هەیە یەکێ لەوانە کە دەست پێەکە مەوزوعی environmental awareness ینی وشیاری ژینگەیی بەداخەوە هێشتا لای خۆمان لە ئاستێکی زۆر لاوازایە من وەکو خۆم با بڵێن ئەگەر ئەم ناوە بتوانم لە خۆمی بنێمەکو environmentalistێک پەیامێکمان پێ بوو جارە ئەمانویست بیگەێنین بە چەند ڕێگایەکی جیاوازی تر ئایا لە ڕێگای وەرکشۆپەوە بێ لە ڕێگای خوێندنەکەمانەوە بێکە لە ناو زانکۆکانە بەپی توانا کردومانە لە ڕێگای تەلەڤیزیۆن و ئەوانە کە چانسێکمان هەبوو بێ با بڵێن ئەو شتانە بگەێنین لە ڕێگای کۆمەڵێک دۆکیومنتەریەوە کە لە کەناڵەکانە با بڵێن حاضر کراوە و وتراوە بەڵام مەرحەلەی دوای ئەمە سیرمان کرد هێشتا this one is not enough ینی ئەمە بەس نییە بەخوا ئێمە وایە هەر قسە ئەەکەین و هەستمانەکرد لە کۆمەڵە شوێنە و ڕسپۆنسەکان بەتایبەت لایانی پەیوەندیدار ینی لایانی حکومی ئەوانە سیر دەکرد زۆر لاوازە چارەسەرەکان ئەو چارەسەر نییە کە ئێمە لە شوێنانی تر بینیومانە بۆیە بیر لەواکەینەوە بیرمان لەوە کردەوەکو با بڵێن ئەرکێکی تری سەرشانی خۆمان ئەوەیە خۆتە زانی لە کاتێک کە جەنابەت تەلەبە بووی لە فێرخواز بوو لە زانکۆ کۆمار ئێمە گروپی پاکمان هەبوو Protect All کوردستان ینی ئەو گروپەمان هەبووەکو یەکەم گروپی environmental students ینی کە دەستمان کرد با بڵێن بە کۆمەڵێک پرۆجێکت کە هەمان بوو لە بوارەکانی ناساندنی solid waste و ئەم شتانەیە کە هەیە بەڵام دواتر پێویستمان بە توێژینەوە هەیە لە بوارەکانە بۆی کە کۆمەڵێک داتا هەیە کە ئەبێ ئەم داتایانە ئەپروف کرێ با بڵێن بۆ خەڵکێک بسەلمێنرێت کە بەڵێ حاڵمان وایە ئێمە تانجەرۆ کوتم لە سلێمانیە بۆن لەلایانی پاشەڕۆکە ئەمانە داخێکی زۆر گەورەیە خۆزگا ئەگەر هاوڕێمان کاک نەبیلیش لێرە بووە کاک نەبیل موسایەکێکە لەوانی کە با بڵێن لەو بوارەیە زۆر ئیشەکاوەسە خۆی وەتەرکیپەرە بەڵام لە هەمان کاتە لەباری solid waste من زۆر ئیسفادەم لێ کردووە کە بەیەکەوە کۆمەڵە شتمان باس کردووە لە تەلەڤیزیۆنەکانە لەوانەیە یعنی ئەوە با بڵێن ئێستا دەدەقە چارێکێک لەمانەوە دوورە بەڵام کارەساتێکی زۆر گەورە بوو لەوێ کە هەیە بۆیە ئێمە چیمان کرد لە ڕێگەی توێژینەوە چۆنی ئەم کارەساتە بجۆزینەوە بیناسێنین بە خەڵکی خۆمان بە هیچ نەبێ جارە بە کەسە زانستیەکان کە هەیە دەسیژن مەیکەرەکان کە ئەگەر بتوانن شتێک لەو بارەوە بکەن بۆیە هەوڵمان نا کۆمەڵێک داتا کۆ بکەینەوە لەسەر ئەوەی کە با بڵێن
ئەو سۆڵی دوویستی ئێمە هەمانە لە تانجۆرۆ چ جۆرێکە لە سۆڵی دوویست چ جۆرێکە لە پاشەڕۆکە هەمانە ئەیهۆ ئەو هەموو گازە میثانەی کە هەمانە کە خۆتەزانی گرین هاوس گازسەکە بێتە هۆی ئەم گڵۆبەل وەرمین و ئەمانەی کە هەیە بەداخەوە ئێمە چەندین ساڵە با بڵین وەکو دەمپین ئێریایەک تانجەرۆ بەکاردێک کە هیچ سترکچەرێکی زانستی نییە ئێمە گەر سەیری با بڵین ئەو هایرەکیە بکەین کە دائەنرێ بۆ سۆلید وێست مانیجمنت ئەخیر دانایان پێوترێت دیسپۆزڵ ینی فڕێدان چ جۆرە دیسپۆزڵێک وڵاتان فڕێن بەو شێوازی کە لاندفیل سێکیور لاندفیلمان هەیە یاخود سانیتەری لاندفیلمان هەیە شێوازێکی ئەندازەیە بەڵام ئەمەی خۆمان بەداخەوە نە لە هەولێر نە لە سلێمانی نە لە دهۆکیش هیچ شێوازێکی با بڵین زانستیتیانە لە فڕێدانە کە هەیە بۆیە ئەبواە ئەمانە بکەین بە زمانی توێژینەوە بیگەێنین بە کەسێکە با بڵین پێویستی بەوە هەیە ئەم داتایە بگوێزێتەوە بۆ شێوازێکی تر بخۆشبەختانە ئێستا بۆ نمونە سیستەمێکی RDF-مان هەیە ڕفیوز دیرایڤد فیۆل لە سلێمانیە کە یەکێک لە کۆمپانیەکان کە وەبزانام ئیکۆسیمی ناوە ئیشەکە لەسەری ڕیسایکڵینە جۆرێکە لە ڕیسایکڵین کە ئەکرێ بەڵام هێشتاش ئەمە کۆتایی نەهاتووە ئەم شتەی کە هەمانە یعنی ئێمە پێویستمان بەوە هەیە کە وەکو وڵاتان چەندین شێوازی تەکنەلۆجیا لە ناساندنی مێژەمنتی ئەو میثەنگاسی کە دروسە بێت لە تانجەروەیە چەندین وڵات خۆتانەزان ئێستا ئەمانە هاروێستەکە و ئەیکاتەوە بە ئەلکتریستی بەهۆی ستیم ئەنجینی تایبەتەوە تەکنەلۆجیا بەکارهێنن ئەیکەنەوە بە بڵێن ئەلکتریستی بۆ ماوەی هیچ نەبێ بەپێی ئەیجی لاندفیڵەکەیە تەمان بەڵام لە زۆرترین کەیساوەی کێمە بینی بێتمان بۆ ماوەی 12 بۆ 15 ساڵ ئەتوانێت ئەلکتریستی بدا بە کۆمەڵێک ئەو ئێریانی کە نزیکی ئەو شوێنن ئەمە یەکێکە لەو حاڵەتانە کە تۆ هەم لە میثەنگاسەکە نەجاتمانە بێ کە خۆی گرین هاوس گاسە لە هەمان کاتیشا ئێمە ئەم تەکنەلۆجیاوە ئاکە کە ئەلکتریستیەکی بەدیل کە ئێستا کێشەی کارەبامان هەیە خۆمان سەرچاوەیەکە بۆ پەیداکردنی کارەبا کە هەیە لایانی ئەوەی کە دووهەمەکو سەستێنەبڵ دیڤلۆپمنت تەمان ئێمە ئیشمان لەسەری کردووە خاڵێکی ترمان هەیە لە مەوزوعی وۆتر مانیجمنتە بوارەکان زۆر فراوانەکو خۆتەڵی ینی ئەوێ نازانم فۆکەس کە مەسەلا بەڵام دەستنیشانکردنی وردی کرد بۆ هەمووی ئەمە بەس لە توێژەرێکەوە ئەتوانی گوێت لێبێ بەڵێ من خۆم لە دو ساڵی ڕابردووە با بڵین پارێزگای سلێمانی بە پارێزگا هەمووی کە با بڵین لە پێنجوێنەوە لە سەنگاوە لە گەرمیانەوە لە ڕانیەوە لە هەڵەبجەوە لە هەموو ئەم ئێریانە من سەردانمان کردوون بە تایبەت سەردانی جوتیارەکانمان کردووە کێشەی ئاومان هەیە وەتە مانیجمنت مامۆسا کاکاوکار باسی کلایمت چێنجی کرد خۆتانەزان بە پێی ئەو راپۆرتانەی ئەخیری IPCC کە ئاڵێ عێراق is the 5th most vulnerable country in the world یعنی ئەگەر سەیری داتای ساڵی 1952 بکەی کە ئەکسپێکتیشنی تایە بۆ وڵاتان کە ئایا لە 2025 کام لە وڵاتانە ئەکەونە لیستی وەتەسکاس کەنتری ئەوانەی کە بەدەست کەم ئاویەوە ناڵێنن هەرگیز بەلای عێراقا نهاتووە چونکە تەوەقۆ نەکراوە ڕۆژی لە ڕۆژان وڵاتێک بەم هەموو سەرچاوە ئاوێەوە وای لێ بێت کە محتاجی ئاو بێت بەڕاستی بەڵام ێسەوە حاڵەکەیە بەداخەوە تێکەوتوین جا من ئەوەی کە گوێم لێبوو لە تەمان جوتیارە نمونەیەکانێکێکن لەوانەی وەکو بڵێ لە فرۆنتلاینی کێشەی کلایمەت چێنجان بەتابەت لە مەنتەقەی گەرمیان ئێمە چیمان کردووە تەمان پۆینتەکانمان کۆ کردوێتەوە فیس تو فیس گروپ فۆکس گروپمان هەبوو لەسەر هەرێکێکیان دراسەمان کردووە دواتر بە ArcGIS ئەوەی مامۆساهانە باسی کرد ئەو سۆفتوێرەمان بەکارهێناوە سیرەکەی بە شێوەیەک ئەگەیت بە داتایە کە هەر یەکێک لەم ناوچانە لە ڕووی سەستەینەبڵ دیڤلۆپمنتەوە پێویستی بە ئاکشنێکی جیاوازەیە بۆ نمونەکە ئەچیتە گەرمیان کلایمەت چێنج لەوێ دەرکەوتووە بە تەواوەتی هەر لە دزەرتیفیکیشنەوە دیاردەی بە بیابانبوون کە هەمانە هەر لە کێشەی ئاو کەمی ئاو سێرەکەی فەلاحەکان بە جۆرێک باسی مۆزۆی ئاو و کلایمەت چێنج و گۆڕانکاری کەش و هەوا و گەرما و ئەم شتانە ئەکەن کە ئەچیتە هەنێک مەناتەقەی تر لە کوردستان بەتابەت لە پارێزگای سلێمانی فۆکەسەکە ئەگۆڕێ یەکسەرا سێ پیلەرمان هەیە لە سەستەینەبڵ دیڤلۆپمنتە ئینڤایرۆمنتمان هەیە ئیکۆنۆمیمان هەیە سۆشەڵمان هەیە کە ئاچینە منتەقەیەکی تر بۆ نمونە لە پێنجوێن و هەڵەبجەومانە سێرەکەی مۆزۆی ئیکۆنۆمیەتە پێشە چونکە کێشەی بە بازارکردنمان هەیە لە پرۆدەکتەکانە هێشتا ئاو مۆزۆی ئاو لەوێ باشە وۆتر مانجمنت ئیدارەدانی ئاو لەو شوێنانەیە باشە بۆیە سێرەکەی
فۆکەسەکە لەوەیە کە RGIS بەکارهێنی لەوێ پێتەڵێ لێرە کێشەی ئیکۆنۆمیکمان هەیە لە sustainable development کاتێینەوە منتیقەی ڕانیە و هەنێ مەناتقی تر کە لەم زۆنەی ئەم لە هەمانە سیرەکەی هەنێ مەوزوعی سۆشیاڵیەتە پێشەوە هێشتا کێشەی خاوەندارێتی مڵک و کۆمەڵەشت land owners ئەمانە دەرەکەوێت لەوێ زەقە بێتەوە کە لە شوێنەکانی ترام کێشانەیمان بەو شێوازە نییە بۆیە تەکنەلۆجیای یارمەتی دەرێکی باشە گە بێمەوە سەرەوە کە تۆ کاتێک داتاکان مانیپلیتەکەی ئەیەیتەوە بۆ پرۆگرامانی کە هەیە بۆ سۆفتوێرانە یارمەتی دەرێکی زۆر زۆر باشە کە منم دراسەیەمان کردووە خۆشبەختانە کە کۆتایی پێبێت لە با بڵێن چەند مانگی داهاتووە من لەگەڵ جەنابی وەزیری سەرچاوەکان کشتتوکاڵ و سەرچاوەکانیش دوو جار قسەم کردووە کە یەکترمان بینیوە کە ئەم داتایە هەر ئەوە نەبێت وەکو توێژینەوەیەکە ئێمە باسمان کردو بەداخەوە هەنێک لە توێژینەوەکان سوودی لەوە ناگیرێ بەڵکو بکرێ بە با بڵێن هیچ نەبێ ڕێگەیەک ماپ ڕۆدماپێک بۆ چارەسەرکردنی بەشێک لەو کێشانەی لە بواری ئاوە هەمانە لە پارێزگای سلێمانی و دواتر ئەمە ئەکسپاند دەکرێت بۆ پارێزگەکانی تر خۆشبەختانە لە هەولێر لە دۆک گرنگترین هەماهەنگی ئەو یەکتر بینینی توێژەرێک و کار بەدەست و بڕیار بەدەستێکە کە من سوپاسیانەکەمانی لەوەیە بەڕاستی خۆم نەتیجەی باشی ئەکسپێکتی ئەوم نەکردوکەوە بێ بەڵام هەر بەپێی یاسا ئەمە بکەم بە کورتی باسی کەم تەوان یاسای پاراستنی ئەو خۆتانزان لە مانگی 6 2022 کە دەرچوو یەکی لەو خاڵانی کە دانراوە بۆ با بڵێن وەتر کاونسڵێک لە کوردستان دروستەکەن بەڵام یەکێک لەو خاڵانی کە ئاماژەی پێە دروستکردنی وەتر پۆڵسیە با بڵێن داڕشتنی وەتر پۆڵسیەکە با بڵێن پۆڵسی یاسای پاراستنی ئاوە کە تا ئێستا بەداخەوە لە کوردستانە نەیمانە ئەم یاسایە جا ئەوان با بڵێن پەرۆشی خۆیان دەرخستۆ بۆی کە ئێمە بتوانین ئەگەر ڕۆدماپێکیان پیشان بین لەم شتەیە کە سوودێکی هەبێ دواتر بۆ کوردستان و هیوادارین ئینشەڵڵا کە سوودێکی هەبێت زۆر باشە هەر مەسەرن کەسانی هوکار هاوکار کە لەسەر ئەرزی واقع بۆ نمونە ئاوری سایکڵەکەنەوە بۆ ئیشەکانیان ئەوانیش ئەکرێت ستێک هۆڵدەرێکی باش بن لەو بڕیار شتێکی هەر زۆر زۆر باشە یەک خاڵی تریش ئەگەر ببوورە باسیکەم لەوەیە تەوان لە وەتر مانیجمنتە ئیدارەدانی ئەو خۆتانەزان کە یەکێک لە باشترین پرینسیپڵەکان ئەپرۆچەکان کە ئەکرێ پارتیسیپەیتەری ئەپرۆچی پێوترێواتە کە تویت باسی ئاوەکەی پێویستە بە یوزەرەکان هەیە تەوانە من لە دبلن 1992 ئەدرێسی ئەمە کراوە بە تەواوەتی وڵاتانی پێشکەوتوو ئەمەیان بەکارهێنا چارەسەرێکی باشی ئاویان کرد لای خۆمان تا ڕادێکی زۆر یوزەرەکان پشتگوێ خرابوون کاتێک کە دەسیژن میکەرێتە پێشەوە لە هەر بڕیارێکە سیرەکەی بەس خۆیان بڕیارەتەن لەگەڵ کۆمەڵێک تەکنیشیان و ئەو کەسانێکە هەیە هەرگیز پرس بە فەلاحێک نەکراوە یعنی من وێکە شتانی کە بە وەزیرم وتم ئەزانی تۆ لە منتیقەی سەنگاو جوتیاری نمونەیمان هەیە خۆی هەستاوە بە دروستکردنی پۆندێک باشە لە کاتی بەهارە یعنی مە هەر فکرەی خۆی بووە کە زۆر سەستەینە بڵام پرۆجێکتە 20 ملیۆنی تێچووە 20 ملیۆن دینار کە تێچووە پرۆجێکتە من چووم هەمووی ڤیددیۆ گرتووە لەگەڵ یا چەندی قسەم کردو ئەوانە هەتا خەریک و داوەتی ماسیشم کات چکە کردبووی بە حەوزی ماسیش پشتی پۆندەکە هەم هاروێستی ئاوی کردووە ئەمە یەکێکە لەوانی کە ئاوی با بڵێن لە بەهارە کە دێت لەوێ کوێ کاتەوە بۆ خۆی لە بینی دوو دۆڵایە دواتر بەشێک لەم ئاوە زۆر بە سیستەماتیکەڵی با بڵێن کردوێتی ئەچێتە حەوزی ماسیەوە و دواتر بەشێکی تر لەم ئاوی حەوزی ماسیە کە جەنابتانزان کۆمەڵێکی زۆر لە ئۆرگانیکی تیا کۆ بێتەوە چکە ماسی بە بەردەوامی لەوێ ئەوە شتەکە چی کردووە داچاندنی کردووە بڵێن کشتتوکاڵی کردووە لە خوارەوە کە کشتتوکاڵەکەی زۆر زۆر بەپیتە ئێستا بەو هینانی خۆی یعنی 20 ملیۆن دینار بەڕاستی پارەیەک نییە بۆ پرۆجێکتێکی ئاوا کە چەند بە سوودە ئەتواندرێت جاو فەلاحە ئەیوت چی ئەوت ئەگەر پارە بە من بدرێ ینی سەپۆرتم بکرێ ئەم ئیشە یارمەتیم بدەن باوەڕ کە ئەم منتیقەیە پۆند ڕێژەکەم تا خوارەوە ینی ئەیشی توانی کە چەند جوتیاری تر ڕزگار بکات لەو کەم ئاوی کە لە گەرمیانە هەیەکەوەی یەکە لەو پرۆجێکتە زۆر زۆر باشەکان کە هیوادارین ینی حکوومەت سەپۆرتی بکەن. Basima, coming back to you, I love calling you a thought leader in green tech because you are one of the very first people who, just by implementing KESK, the word itself, how you named it, I love it. And I want to ask you, as a thought leader in green tech sector, can you share specific examples of how technology
has played a pivotal role in making smart green solutions more trustable, accessible. Yeah, that's the question. And profitable. Yeah, yeah, the profitable, of course, yes. So thanks for this question as well. We have, I mean, when we look at the role of a private sector, usually you have a product, there is a demand on the kind of solutions you're providing, and usually a client comes, they even can afford it or they can't afford it. If they can afford it, we go ahead. If they can't, you know, that's it. They can go with something else. But in our case, we took it as some sort of like a mission of ours. For those who would come and they could not afford paying for these solutions, whether solar air conditioners or solar PV systems, we established partnership with microfinancing entities. And the reason we established partnerships is because these kind of requests, we have received these requests to offer this solution on as an installment. Because we are not the financing entity, we can't do it, we don't have infrastructure. We did partnerships with a couple of financing entities to cover all of Iraq. We're launching a pilot in Baghdad this summer for 100 loans, and we're going to expand to all over Iraq for the next year. That's in terms of making it accessible. Also, why we want to make it trustable? We want to make it trustable by providing the right quality services and products. We don't want to do the conventional way of doing business, of saying that, oh, you want, we can do you something really cheap, because we know really cheap means also really low quality. So we give the client a very honest perspective, saying that we can deal with low quality materials. We don't deal with materials that has no warranty from suppliers, from manufacturers, because it will affect you eventually. So we deal with quality materials that we know that these systems will survive for 5 to 10 years, rather than offering something that might not survive in the next 18 months. So what we do usually is that if a client comes and say, we want a size of the system that is like 40 amps. For us, like a house with 40 amps, this is too much. I mean, it is not possible. Nowadays, you know, even the grid doesn't provide this much with the smart meters being installed. So we come and say, okay, you don't really need 40 amps. We can, and you cannot afford 40 amps. So why don't we do you a very, you know, like some sort of a system that can meet your need, that we know it will meet your basic requirements. It can be scaled up and made into a bigger system in the future. But, you know, baby steps. You start with this one, you can upgrade it next year or in 2 years. You can make it bigger and to cover more of your energy consumption. So we try to propose what is within the client's budget without us compromising the quality of the materials we're providing. That's in terms of making it trustable. Why we want to make it also profitable, the same reason that we don't want clients to come and say, I want really huge system for my house. We come and say something more basic, start with maybe solar air conditioners. If you want to upgrade, you can upgrade later into a whole solar PV system, but start with something small that you can achieve return on investment really quick. And also beyond that, the vision we have for the software, the SaaS services that we plan to launch by next year is that for those clients that we are serving and beyond the clients that we are serving, that we want to provide them access to carbon credit and carbon credit trade for cash or other assets. And that's where it can help in accelerating the return on investment by making extra money from trading carbon credit, because solar energy is a clean energy, and the more you produce, the more CO2 you offset. This translates into a new commodity called carbon credit, and this is tradable. It can be traded for cash or other assets.
So this is what we are doing, and this is the kind of, I would say, the mission we keep ourselves tied into. Are people aware of the term of carbon credit, or is it relatively No, new? not really, but this is something we wanted to help clients to tap into it, since they are already investing in sustainable solution, renewable energy. It makes sense that it will even make it more attractive. If you say, you know, you can have return on investment in your system within 3.5 years, but guess what? You can make this much money every year extra. So this would make people more excited into investing into solar energy, not just, oh, I will, you know, return on investment is more like a money you don't see. But actual cash is like, oh, here you go, this money, this is what you have earned this year, this is different. This is going to change the whole dynamic around scaling up renewable energy investment. Right. Hawkar, we recently, لما أخيرا خليك بإنجليزي بسيارة لكم net zero water consumption man بيست لباركي سامي عبدالرحمن net zero water consumption حزكين زياتري لبارو بزانين تشيبو أم بروجيا. قر سلايدي سيم بكنو زور باشا دەتێ بە ئینگلیزی جواب دەمەوە یانیش بە اوكي بە کوردی وەکو لەو وێنەی سەرەوە دەبینین ئەوە دۆخی ئێستای 120 مەتریە کە 240 مەتر سێجار لە ئاوی ڕیسایکل دەکرێتەوە بە هاوبەشی لەگەڵ یونیسێفی ئەو دەستپێشخەریە کرایە کە یونیسێف بەخۆی زۆر سەرسام بۆ ئەوانەیە کە ئیشی لەگەڵ هەساری دەکەن دەڵێن اوكي سیستەمی زۆر حاضر هەیە لە بۆی کەەوەی شێ بکە بەس ئەمە لێ کەفمان بۆی دێتن چکە ئەو بە خۆتان دروستان کردیا و سکێل ئەپش دەکرێت و سەبارەت بە نێت زیرۆ وەتەر کۆنسەمشن لە ساڵی 2023 ئەمە هەستمان بۆی کرد کە ئەو دەست پێشخەریەمە دەکرێتن ئاوی ژێرزەوی ڕزگار بکاتن با لە کاک توانای بکەن خۆی ئەمە بەرەو پۆندی دەڕۆین ئەوە شتێکی باشە بەڵام ئاوی ژێرزەوی و خواستەکی زۆر گەورەی لەسەر هەیە کە دەستی پێوە بگرین تەماشامان کرد ئەگەر مە بمانەوێتن زۆر بە باشی بزانین کە ئاوی ژێرزەوی بپارێزین بزانین دەخوا بەنیفیشەریەکان چێنە زۆر بەکاردین دیتمان پاش سامی عەبدولڕەحمان ئاوی ژێرزەوی زۆر بەکاردێنیتن لەبەر هەندێک بە فەرمی داوامان لە حکوومەتی کرد کە دەمانەوێتن دەست بە توێژینەوە چ بکەین کە توێژینەوەکە لە بەوەی بیتن کە پاش سامی عەبدولڕەحمانی بکەینە نێت زیرۆتەر کۆنسەمشن بۆ مانای کە ئەو ئاوەی خەرج دەکاتن ئاوەکە بە تێکرا سفر دەوەستیتەوە بە حکمیەوەی کە ئەو ئاوەی بەکاردێنیتن کە ئاوی ڕیسایکلە و بەشێک حەقی خۆیتی کە لە ئاوی ژێرزەوی دەربینیتن نەک لەوەی زیاتر بەس نازانین چەندە لە بۆی کە بزانین چەند ئاو حەقی خۆیتی کە لە ئاوی ژێرزەوی دەربینی پێویستمان بە مۆدێلینگ و سیمولیشنی هەیە یەکێک لە توێژەرەکان کە ئیش لەسەر ئەو بابەتی دەکات کە من کۆوفرم لەگەڵی مامۆستا سەرخێڵ کە ئێستا لە هەنگاریە ئیش لەسەرەوەی دەکەین کە بزانین ئاوی ژێرزەوی لە هەولێری بە تایبەتی لە پاش سامی عەبدولڕەحمانی چەند حەقی خۆتی کە لێی دەربێ ئەمە ئاوەکەمان قەردار کردیتەوە ئایا چەند قەردارین بزانین لە چەند دەری ئەو قەردەینە و کو دەبێ ئەو قەردە بدرێتەوە لەبەر هەندێ تەماشامان کرد نێت زیرۆ وەتەر کۆنسەمشن نەک تەنها دەبێتە هۆی ئەوەی کە ئاوی ژێرزەوی بپارێزی بەڵکو دەکرێت میلیۆنان داری بپارێزی چونکە پاش سامی عەبدولڕەحمان خواستی لەسەرەوە ئاوەیە بەڵام ئەدێگەرەوە ئاوە کێشەی تێکەوت دیسانە تەماشامان کرد ئەو پرۆژەیە نەک تەنها لە پاش سامی عەبدولڕەحمان جێبەجێ دەکرێتن بەڵکو لە هەموو ئەو شارانەی کە پارکی گەورەی تێدا هەیە بۆ نمونە لە سلێمانی پارکی هەواری شار دەکرێت هەمان مۆدێل جێبەجێ بکرێتن لەبەر هەندێ بە هاوبەشی لەگەڵ زانکۆیەکی ئەوروپی جۆرە ڤیژنەکمان دروست کرد لە بۆی کە ئەو پرۆژەیە بە شێوازی دوپلیکیت گەورە ببیتن هەتاوەکو بتوانرێ لە هەرێمی کوردستانی لە بۆ هەم ئەو جیهانە بتوانین جێبەجێ بکەین کە خواستیان لەسەر ئاوی ژێرزەویە و بتوانین بڵێن یەس بەرەو نێت زیرۆ ڕۆیشتێ ئێرە ئاو خەرجکردنەکەی سفرە و ئێستا ئەمە لە چ قۆناغەکی داینە
لەو قۆناغی داینە کە بیزلاین ریپۆرتمان تاو کردیا لەو هەفتەیە بە فەرمی سەبمیتی حکوومەتی دەکەین لە بۆی کە بڕۆینە قۆناغێکی دیکە دەست بەوەی بکەین کە بە فەرمی ڕیسایکلینگی دەست پێ بکەین کاتوێرێ پارک دارستانی تێدایە پێویست ناکە دارستان بە ئاوی فرێش ئاو بدرێت ئاوەکە بهێندرێتە ئاستی ڕیسایکلینگ لە بۆ ستاندەری ئاودانی درەختی هەر ئەوەندە پێویست ناکە بکێ ئاوی خواردنەوە تەنها پێویستت بەوە هەیە کە درەخت سوودی لێ وەربگری ئەمە بۆ تەکنەلۆژیایە کە ئەو بەرمیلانی دەهەندر هەیە گەشتنی ئەو تەکنەلۆژیایی کەواتە لۆنە و باسیمە خان تەماشا بکە ئەوە بە ڕینیوەبڵ ئینەرژی ئیش دەکاتن وەمان کردێ کە هیچ کاربۆن فوتپرینتێکمان نەبیتن ئەجە جگە لەوەش دیسانە لە SDG Climate Action کاتێک کە ئەتووە ناکەی ئاوی ژێرزەوی دەربێتن ئەتوو کاربۆن فوتپرینتی کەم دەکەوێت چکە پەمپینگ وزەکی گەلێک زۆری دەوێتن یعنی ئەگەر بێت و بە SDG فکر بکەوە خودی ئەو پرۆژەیە یەکەکە لە داهێنانە گەورەکان کە ئەمە دەستمان لەبۆی بردیا بەڵام لۆش گەورەتر هەیە لە سلایدی داهاتوو حەزم لێیە ئاماژەی پێ بدەم سلایدی داهاتوومان با بۆ بێ زەحمەت سلایدی سلاید داهاتوو خۆی ئەوە دەتان بڵێن ئەوە ڤیژن بوو ڕێکخراوی هەسار لە زۆر سێکتەری نزیک لێکتر ئیشی دەکرد دەماویست ئەو ئیشانێک کە ئەمە دەیکەین بە یەک ڕقم ئەمە مانیفێستی بکەین ئەو ڕقەمە بڵێن بە جیهان بڵێن we did climate resilience چونکە ئەو ئیشانەیە ئەمە دەیکەین دارستانە دەپارێزین دارە دەچینین ئاوە دەپارێزین ئاوی ژێرزەوی خۆڵە دەپارێزین community engagement دەکەین لە هەمان کاتیدا sustainable practice دەکەین کە renewable energy وانەیە بەس کووە بکەین لە یەک ژمارەی ئەوە manifest بیتن ئەم باوەڕم بە ئەوەی نییە کە زۆر فکر لەسەر کاربۆن کریدیتی دابنێن زواسیمە خان با پێ درم مشکلەکە لە چێن دەرە کاربۆن کریدیت ڕقمەکی زۆر یعنی ساینتیفیکە تەنها مێژەری کاربۆنی دەکاتن کە ئەمە ئۆفسێت دەکەین بەڵام کێشەی عێراقی کێشەکە زۆر گەورەترە لە کێشەی کاربۆنی you have a problem of climate resilience ecosystem تێک چوە community توە مشکلی لە بۆ دروست بووە بۆدی ئابووری بۆدی ئاو لەبەر هەندێک ئەتو بتێ عیلاجێکی گەورە پێشکەش بکەی دەبی خۆی لە climate resilience manifest بکاتن لەبەر هەندێک ئەمە دەمانوێتن هەسار کریدیتی invent بکەین خەریکین کە inventionەک کە هەموو ئەو ئیشانی هەسار دەکاتن ئاخیری لە یەک ڕقمی مانیفێست بیتن ئەو ڕقمەش هەسار کریدیت پێی بگۆترێتن بان پێناسێ هەسار کریدیت سی بکەم یەک هێکتاری زەوی بتوانین لە بۆ ماوەی یەک ساڵی کە تو دارچاندنت لەسەری هەیە یان کردیتت بە ئاوی ڕیسایکلین کە ئاوەکەی نێت زیرۆیە کاتی بەسەر تێپەڕی بیتن بە کۆمیونیتی ئینگەیجمنت بە خۆڵەکی تەندروست ئەو یەک هەسار کریدیتسە ئەگەر 10 هێکتار تەبی ئەتو 10 هەسار کریدیت بەدەستینایە ئەگەر تو 20 هێکتار تەبی and so on ئەو فکرەیە ئەو نییە بڵێ یەکسەر ئەمە لە بلو سکای هاتبیتە خوارێ ئەوە ئیڤۆڵڤ کردیە لە ناوەمە تەماشامان کردیا شتەکە ئەمە دەتانین مێژەرمێنتی سەکسەسی خۆمان پێ بکەین و هەروەها ستێکهۆڵدەرەکانی مەش دەزانن کە ئەمە لە چێن دەری ئەو ئێکسپێکتیشنێنە کە دامان هەبوو ئەو خەتە کەسکە لە مۆدێلەکەی بۆڵدەکە کۆمولیتیڤلی پێمان دەرێتن کە هەسار چەند کریدیتسی بەدەستینایە شینەکە ئێکسپێکتیشنی منە کە دەمێت چەند کریدیتسی بەدەست بینم کەسکە کە ئەکچۆلی چەندم بەدەستینایە ڕەساسیەکانش ئەوەیە ئەم فەندم لە بۆ چەند کریدیتسی هەیە ئێستاوە بەرەو ئەوەی دەڕۆین کوانتیفای ئیشەکانی خۆمان دەکەین کە بەرەو هەسار کریدیت بڕۆین زۆر باشە شتێکی ئەوەی جوانەکە یونیسێفی شەرەمان شتی وتۆ لە ئەگەر باسی بیریاتی قسەکانە بکەم شتی مۆدڵی حازر زۆرە بەڵام ئێوە شتێک ئەکەن کێشەی ئێبەش ئەوەیە لە زۆر بواری ترە شتی دەرەکی ئەهێنین جارە کاتێوێت تا ئەدابتە بێتەوە بە خۆمان اینجا زۆر جاری شێشتا نەقص هەیە یان چونکە بە تەواوەتی کردەی خۆمان نییە بۆی ئەوەی کە ئێوە لە سکراتچەوە هەموو شتێک تایبەت دروستەکەنەوە ڤالیوکی زۆر زۆری هەیە بۆ کوی کارەکە من کۆتا پرسیارم بۆ مامۆستا توانە بێ تۆزێک یەک تۆز دوورەکەمەوە لە بواری ژینگە ئەمەوێ تێبگەم چونکە بەڕێزت لە پێداگۆژیش ڕاهێنەری ئەو خوێندنت کردو سە ڕاهێنەری بوارەکەی و لە زانکۆی کۆمار بۆ زانست و تەکنەلۆجیاش کارەکەیتەوە ماوەی 10 ساڵە
ئێمە ژەڵین داهاتوو تەکنەلۆژی و سەوزە ئەمە بزانم بەپیر ڕای خۆت و ئۆبزەرویشنی ئەم ماوەی هەبووە خوێندکار و فێرخوازەکانمان پەیوەندیان لەگەڵ تەکنەلۆژیا چۆنە ئەوە تا ئێستا ئێمە چەند چیرۆکمان گوێلە بوو چەند ئەم ئەزمونانەی باسیمە خان و کاک هاوکار و ئەزمونەکانی خۆت ئەبینی کە ئینتەگریشنێکی زۆر زۆر هەیە لە نێوان هەردوو بوارەکەیە پێ وایە ئەم جیلا یاخود ئێستای خۆمان ئامادەین بۆ ئەو باش بەکارهێنانی تەکنەلۆژیە بۆ خزمەتی دۆزێکی ئاواهی چۆن هەڵێ سنگێنی لەو ڕۆ وڵاهی دەستە خۆش بێ بۆ پرسیارش یەکێ لەو چالەنجانەی تر کە بڵێن ڕوبەڕووی خۆمان بووەتەوە کەرتی پەروەردەیە و خوێندنی باڵا وەکو وتم SDG 4 Quality of Education کە باز لەوە ئەکا ئێمەش وەکو زانکۆی خۆمان کە Private Universityە ئێوارەش لە پانێڵیستەکانە باسی گوێم لە یەکێک لە بەڕێزەکان بوو لێرە کە باسیە کرد چانسێکی باشتر هەیە بەداخەوە تەوان داخێکە بۆی کە بڵێم بەداخەوە گەرە و چانسە نەبێت لە زانکۆ حکوومیەکانە بەڵام ئێمە تۆزە دەستکراوەترین وەکو Private Universities بەتایبەت من کە خۆم بەڕێوبەری دڵنیایی جۆریم ئێتر با بڵێن بە سوپاسەوە بۆ مانیجمنت و ئیداری زانکۆکەم کە هاریکارێکی باش من لەوەی کە ئێمە چۆن بتوانین تەکنەلۆجیا ئەوەی کە پێوترێت blended learning method کە زۆر بە تایبەتر دوای لە مۆزۆی کۆڤید و دواتری کۆڤیدا کە هاتە پێشەوە چۆن تەکنەلۆجیا بەشێک بێت لە فێربوون تاوان هەموو ئەمانە پرێپلانی ئەوێ خۆتەزانی ئێمە خۆشببختانە لە زەمانێکی زۆر زووترەوە تەکنەلۆجیا لە زانکۆی ئێمە باڵێنەوەی کە پێوترێت ئیلێرنین یا ئەو ڕەبتەی بینی فێرخواز و مامۆستا لە کۆرسەکان لە هەموو ئەمانە بە شێوازی ئەلکترۆنیک ڕێکخرا بوو و زۆر پەیپەر بیست وەرکمان نییە لە شتەکانمانە هەمووی خۆشببختانە کە بە شێوازی ئەلکترۆنی بەڕێوەچێ بۆیە تەکنەلۆجیا کاریگەریکی باشی هەیە بەڵام دواتر کە هاتینە سەر ئەم سیستەمە تازایی کە هەیە ئێستا ئەوەی innovative pedagogical methods کە بەشێکی زۆری لەو شێوازی ئەپلیکیشنی تەکنەلۆجیا لە بواری خوێندنە خۆی بینێتەوە خۆتان نەزانن وڵاتانی پێشکەوتوو زۆر نمونەیان لەوانەیە با بڵێن زەمانێکە ئینڤەنشنەکەن لەو بوارانەی کە هەیە بەتایبەت simulation based learning خۆتەزانی کۆمەڵێک لە بوارەکانی خوێندن کە هەمانە جاری وا هەیە تاقیگەکانی ئێمە مختبەرەکانی ئێمە ئەوەنە با بڵێن ئالیات و با بڵێن مەکاینی وایتیان نییە کە فێرخوازەکان بتوانن فێر بن بەڵام ئەمڕۆ لە جێگرەوەی ئەم حاڵەتانە ئێمە کۆمەڵێکی زۆر لە سیمولیشنمان هەیە بەتایبەت تۆ سەیری فێرخوازکە لە بواری نەوتە ئاخوێنێ نەوت و گازە ئاخوێنێ درێڵین پرۆسسمان هەیە شێوازی گەڕان بە دوای نەوتە هەڵکەندن و دۆزینەوەی نەوت هەموو ئەمانە پرۆسەیە کە بەتایبەت لە وڵاتی ئێمە کە باسی وەزارەتی سامانە سروشتەکانەکرێ کەس ناوێرێت نزیکی بێتەوە و هیچ کاتێک زۆربەی کاتەکان بەداخەوە ڕێگە نادرێت بە فێرخواز بچێت لە حەقلا کە ئەم شتانە ئەو عەمەلیاتانە ببینە ناچار ئێمە با بڵێن پشت ئەبەسین بە simulation based learning بە شێوازی simulation و یاخود بەشێکی زۆر لە مختبەراتە پێشکەوتەکان کە دەست ناکەوێت virtual lab هەیە ئێستا ئێمە بەکارهێنین ئەناتۆمیس تیبڵمان هەیە کە ئەو تیبڵانەی کە با بڵێن ئاسانکاریێکی زۆرەکە بۆ ئەناتۆمی و بواری پزیشکی کە هەیە هەموو ئەم تەکنەلۆجیانە هاندەرێکی با بڵێن یارمەتی دەرێکی زۆر زۆر باشە وەکو سەپلیمنتەری بەکار بێت لەبار لە پاڵ ئەو شێوازە فێربوونەی کە خۆمان هەمانە لە ڕێگەکانی تری با بڵێن student center approach کە هەیە فێرخواز بەشێکی کارایە لە پرۆسەی فێربوون کە هەیە لە هەمان کاتەوەی مامۆستا باسی کە learning by doing یەکێکە لەو پرۆسانێک کە ئێمە زۆر مهتەمین پێوەی هەموو ئەمانە با بڵێن blended learning واتە تێکەڵەی هەردووکی کە توانیمانە شتێک بکەین تا ڕادێکی باش کە تا حدێک خۆمان لێ ڕازین با بڵێن کوالڵەتی خوێندن ئەگەر تۆزێک بەرز بوو بێتەوە بە شایەتی وەزارەتی خوێندنی باڵا کە لەم بوارەیە دەستخۆشییان لێ کردبین بەڵام هێشتا زۆرمان ماوە خۆتەزانی ئەو سیمولیشنانەی کە باسەکرێ با بڵێن لە ڕووی کۆستەوە زۆر کۆسلیە و زانکۆکانی خۆمان تا ئێستش ئێمە توت based university یاخۆ research based university نین تا فەندێکی باشمان دەستکەوێت لە ئیندەستریەکانەوە بتوانن دەعممانکەن با بڵێن ئەگەر باسی renewable energyمان کرد پەنابەرین بۆ کێ مەسەڵەن فەندێکی ینی بەقووەتمان بکا لەو بوارەیە لە ئێستاە زۆربەی شوێنەکان هیوادارین یان زۆربەی شوێنەکان خۆتەزانی
یا بزنسەکان بەو شێوازە نییە کە بتوانێت سەپۆرتی دامی زانکۆکان کامەتای بە زانکۆ حکومیەکان کە هەیە لە کوردستان بۆیە ناچارین ئەو فەراغە با بڵێن بە شێوازێک پڕکەینەوە کە تەکنۆلۆژیا تا حدێک یارمەتیمان بە ئەوش لە ڕێگای لینکی خۆمان لەگەڵ بەشێکی زۆر لەو کۆمپانیانەی کە با بڵێن تەکنۆلۆژیا کە پێشکەوتون لە بواری ئەجوکیشنە زۆربەی فری ترایل ئەیەن بە تایبەت لە بواری ئەجوکیشنە کە بزانن تۆ ئەتوانی سوودی لێبینی فێرخوازەکانە سوودی لێبینین و دواتر فیدباکەکان کۆکەنەوە لەسەر ئاستی جیهان بزان تا چەندێک فێرخوا سوود لەو شتە ئەبینێ ئێمە توانیمانە بەم ڕێگایانە کە سوودی لێبینین جا یەک شت لەواتەوە تۆزێوەکو نکتەیەکی جووا بێ هەنێ شت هەیە وەکوتم پرێپلانی بۆ دابنین ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە خۆمان بەوە نەزانین کە بڵین زۆر لە دواوین لە چاو شوێنانی ترا ئێمە لە ساڵی 2019 مامۆستا ڕەنجدەر لێرەیە هاوڕێمە لە زانکۆی کۆمار ئینێکمان کرد من با بڵێن وەرکشۆپێکمان کرد لەسەر بەکارهێنانی e-learning methods distance learning ئەوەی کە لێرنینی فێربوون بە شێوازی دیستەنس و ئەوانەی کە هەیە لەناو وەرکشۆپەکەیە یەک دوو مامۆسامان هەبوو وتی کاکە ئەخوا لە عێراقیشە ینی هەر لە یاسای عێراقیە دیستەنس لێرین بە حیاتی جێگەی نابێتەوە ینی تۆ خەریکی باسی چیمان بۆکەی وانە هێشتا ئەوەرنس بەو شێوازە نییە بەڵام ئێمە قەناعەتمان وایە کە تەکنۆلۆژیا ئەبێ لەگەڵ ئەپدەیت بی لەگەڵ ئەو شێوازەی کە لە ئاسی جیهان هاگوزەرێ ئللا ینی کاتێکێت پێویستی پێ بێ وڵا خوای من و تۆ کردی هەمووی سێ مانگی نەبرد کۆڤید هاتە پێشەوە زۆربەی زانکۆکان بەداخەوە کە چالنجێکی زۆریان بۆ تووشیان بوو کە نەیانتوانی بەردەوام بن بەڵام شتەکە بۆ ئێمە زۆر ئاسان بوو چکە پرێپلانمان هەبوو ئێتر ئەو برادرانم بینیەوە سەلامێکم لێکردن وتم ئێستا لەگەڵ زوو ماڵێن چی لەگەڵ ئەو پلاتفۆرمانی ترا ئەڵێن چی کە ئەبێ بەکاری بێنین و زۆر ئاسانە بۆیە زۆر گرنگە تەکنۆلۆژیا بەڕاستی زۆر گرنگە لە هەموو بوارەکانە کە ئێمە بتوانین ئەپدەیتی خۆمان بکەین و بتوانین کە لەکوێیە ئەتوانین لە کۆنتێکستی حاڵی خۆمانە سوودی لێ بینین با بچینە پێشەوە سوودی لێ بینین ئەوە زۆر گرنگە منە شتە فێبووم لە فلەندەکان دایمە ئەیانوت هەر شتێک ئەکەن ڕاستەخۆ مەیگوێزنەوە حتا سیستەمی ئێجوکیشن هەر شتێک لە کۆنتێکستی خۆتانە وتی ئەگەری بنە هەورامان یەک جلی هەورامی لەبەرکەن ئەگەری هێنەوە بۆ هەولێر وانە ئەبێ حەیران بە حەیرانەوە بوو وانە تامی نایەت ئەچینە دووهۆک بە ستایڵی خۆی بێ ئەبێت لە کۆنتێکستی خۆمانە ئەو تەکنۆلۆژیایە جێگە بکەین و بزانین لەکوێ بزەبت ئێمە توانین سوودی لێبین ئەوە زۆر گرنگە دەست خۆش بێ مامۆستاتوانە ئەم پرسیارە بۆ من زۆر گرنگ بوو لەبەرەوەی وەکو خلاصەیەکی قسەکانمان وا بوو گوێبیستی مثلا باسیمە خان و کاک هاوکار بووین ئەبینی لە کارەکانیانە زۆر بوار هەیە کە خۆزگە بکرێ ڕێک دەرچوانی زانکۆکانی ئێمە ئامادە بن هەم بۆ بواری ژینگە کارەکەن هەم ئەگەر وردیشی کەیتەوە ئیشی ڕۆژانەی کارەکەیان زۆر تەک بیستە بۆیە کاتێک کە خوێندکارەکانمان هەر لە کاتی خوێندنیانەوە ئاشنابن بۆ مێتۆدانە زۆر ئاسانترێکە کە بە شێوەیەکی ئاسان و سموت کچنە ناوم ئۆرگنزیشنانە و خزمەت بە بوارەکە بکەن زۆر سپاس بۆ ئێوە ئەگەر پرسیارێکیان هەیە ئامادە بوانمان ئەتوانین پرسیار وەرگرین Do you understand the question? Yes, I totally understand. Actually, there was an initiative by the Central Bank of Iraq 2 years ago to provide loans for houses for 5% interest rate, only 5%, to support installation of solar energy systems. But unfortunately, it's been a very difficult process to convince local banks to start offering these loans to the public.
And it's very difficult to convince them because the interest rate is very low. 5% is not, 5% includes the bank, the central bank of Iraq, and the local bank who is dispersing these loans. This is the total interest. So for them, it's not worth their time, although there is around, I think, 100 million US dollar amount of budget available for solar energy systems for houses and otherwise. But finance is a big issue. That's why we partnered with a microfinancing entity that is international, and they don't do collaterals. For example, they will not ask you for, you know, give me, if you have a house, we will take it as a collateral, or if you have something, a real estate or whatever, or a land, they won't ask for anything like that. It's more about they look at the person, they have stable income, they have very clear, you know, profile, and based on that, and they've been doing this for 20 years. It's just the first time they do it for solar energy. So this was much easier for us to go ahead with as a partnership. And yes, I agree, financing is the main issue, and the reason why solar energy solutions and technologies are expanding in places in other regions like Europe, for example, because there is a huge financing support from the banks, the governments, incentives for people to invest, to take these loans and invest in solar energy, to the point that companies elsewhere, they have a waiting list of minimum 6 months. This is how big solar is becoming, because there is support, there is financing, that's why. Thank you. For the, I think the Iraqi Central Bank doesn't provide this mechanism for Kurdistan region, so it does. And we talked to one of the banks here, and they said, we are going to offer it for farmers at the beginning. I think they tried, and they saw it was a lot of headache, and then they stopped. So it's for all banks, and the banks have branches everywhere. It's not specifically for federal Iraq. Right. But it depends on the bank. Local, and it can be more, much easier to get these loans through them. What about the microfinance? What's the range up to what they can give it to the houses? So for now, we are starting with financing solar air conditioners. The next step would be financing small solar PV systems of around 10 kilowatt. So this is the plan. It's going to be more for smaller systems. So the budget is not going to be too big, and the amount of loan is not too huge, because the microfinancing entity cannot deal with higher risk by giving bigger loans. But it can be very suitable for individuals, small businesses. It can be ideal for them in terms of the size of the system and the kind of solutions that they can obtain through these loans. One question for Hawkar. بله. أو سيستمي هاوكار. أو يعني الريسايكلين هو بلم بشكترين سيستم توين شنو يمكن؟ بچووکترین سیستەم دەتاموها وەسفی بکەم کە 5 تانچێ هەر تانچێکی 5 کیوبیک میترە پێکەوە بەسترایتەوە کە بچووکترینی دەتوانیتن لە ڕۆژەکی نزیکەی سەروی 50 متر سێجا ئاوت بداتێ بە جۆرەی ئەو سەعاتانەی کە ئیشی تێدا دەکەی ئەگەر بێت و سەروی 10 ساعتی بی. بۆ نمونە بۆ یەکێکی دەیەکی بچووکەڵێ یعنی بۆ کۆمیونیتیکی بچووکە گەر دای بنی يعني بي 5 برميل هبه لو انا سيستم هاوي كبيني مان لو بله بله خوي انا 5 هر تانچك 5 متر سيزا اما 5 مان بيكو بستيتو او كدنيرنا ناو تانچي يكم ادي حتى كو تانچ 5 درواتن
هێشتا هەندێکی دەمینێتن بەناو فیلترێشن میدیاچیدا دەبین دەگاتە ئەو ڕێنجەی کە ئەمە دەمانوێتن و ئەوەیە کە بە 5 تانچی سەروی 50 متر سێجا دەداتێ و ئەوە بۆ مەسەلەن بوویتە هۆی ئەوەی کە وەچی دۆزینەوەچی بووە لە بندستی خۆمە دەست خۆش بێ بەس ئەگەر بڵێن ئینلێتەکە ئەوە نەبێ ئاوەکە ئەوە نەبێ مشکلە دروست ناکە حتمما دەگەڕێتەوە سەرەوەی کە پەمپی ئاوەکەی کە بیداەتی لە ناو مەزرای دادنێن ئەمە زۆر بەناو ئاچی کردیتمان بەبێەوەی کە ئەپروڤالێکی گەورەی بێتن هەر زۆرێک لە ئەو پەمپانەی کە لە بۆ مەزرای دروست دەبن درێژمان کردە ناو مەزرای بەبێ ئەوەی کە شکاندن و کۆلێکتەر لە بۆی دروست بکەین چکە ئەوانە ئەپروڤالی زۆر گەورەی دەوێتن ئەگەر بێت و هەندێک دەستکاری بکەیت حتمما ئاوەکەش زیاتر دەبی لە ئینلێتیەوە و دەتوانی ینی پرۆدەکشنیش زیاتر بکەیت بەڵام ئەمە تەماشامان کردیا بێک مەزرای کە لە گەڕەکە چی دێتە خوارێ لە ڕۆژەکی هاتاوەکو سەروی 240 کوبیک متری دەڕواتن کەواتە کاپاسیتێکی گەلێک زۆر هەیە وای بەس ئاخر هەولێر گەورەیەتەوە بۆ شوێنی بچووک بڵێ ئەوە ئاوە نەبێ لەوانێ ناحەیەک گوندێکی بچووک ئەوەش بەڵێ بەتەکیید ئەتو دەبی تەماشا بکەی بزانین دەخوا و ناحەیە سەرەتا تو دەبی دراسەیەوە بکەیت کە چەند ئاو پرۆدیوس دەکاتن وەکو وەیست و ئەو ئاوە بە شەو زیاتریان بە ڕۆژ زیاترە لە تەبیعەتی ژیانی خەڵکەکەی دەبی بکۆڵیەوە زۆر شت دێتە ناوێ هەندێک جار کوالیتی و کوانتیتی دەگۆڕدرێتن بە سەعات ئەوانە دەبی لێ تێبگەی ئەوجە دەست بە سیستەمەکەی بکە ئێستا ئەمە تێگەیشتی ناگەر بێت بە شێ ریسایکل بکەینەوە لە پاش سەعات 12 شێ نەک ریسایکل دەربینین نەتیجەمان باشترە لەوەی کە بە ڕۆژ بیتن بە ڕۆژ دەکرێتن بۆ یاغی تێدابی تاشە بەردی تێدابی هەم شتەش تێدای بەس بە شێ لەوانەیە تانچی مارێ بێ ئاوی بەسەردا بستن پرسیارێک لێرەوە هەیە گەر Thank you. Niall Ardle from GIZ. This question is building a little bit on what Băxin mentioned, that the future of technology is green, and it may come across a little bit provocative or playing the devil's advocate. So the consumption of energy or the contribution of internet usage to energy consumption is on a global level is about 4%. It's the same as airline traffic. So the two are comparable currently. As we've seen and discussed today, digitalization will continue to grow, which means internet consumption, data centers, and all of this will also increase. So what Basima and some of the other panelists have mentioned is the more integrated solutions, smart solutions, cloud computing, all will rely on data centers, increased volume of internet traffic, and so on and so forth. So where's the balance? How do we try to ensure that, let's say, all these great solutions that are being offered by you and by everybody else don't actually contribute to the problem rather than, let's say, solve the problem? So whoever wishes can jump on that one. That's an eye-opening question, actually. I never thought of, how of a problem it can be of more users going online for digitalizing more of the services, and it's something that definitely worth considering when we're trying to be sustainable, we're trying to promote sustainable solutions, renewable energy. But I would say that we would like to see what is the safest way of doing it. We personally, we have to use a third-party cloud service provider to help store our data, and that's one of the things that we understand that of us, like with the storage increase, this will translate into something, more users going online to use our SaaS is going to mean that more people are using internet, more people on the internet for longer hours for more reasons, also translates into CO2 emission, and it is something that I haven't ever, to be honest, thought about, but I would like to really sit and think about it, and maybe we can do some sort of also CSR from our side for as many users are coming online, we can also do some CSR activity that can somehow offset
this, you know, us contributing to making things maybe at some level or at a different level worse. So that's something to be considered. Thank you. So I think when we thought about Hawkar credits, it's a dynamic tracking system that requires a lot of server activities, and still we are in a baby step. But to reach this milestone, that's the reason we want to have the Hawkar credits roots in registered to be in Europe to solve this problem, not here, in a collaboration with the base in European countries. That's why we are seeking in Europe for incubators to adopt Hawkar credits, and this will be the first step for us to think about the renewable energy servers, to completely depend on a kind of energy to have this, let's say, servers 100% depends on the renewable energy, but still that doesn't make that we are in a good condition. I know that, like Basima mentioned, we have to offset what remains, and we have Million Oaks project, and we offset with the remaining protected trees or remaining planting oaks, but in general we want to be net zero in this issue that you mentioned. Okay, I think we're good. Thank you very much for your time. Maybe Another question? Yeah, Okay. just Yes, a quick one. I thank you so much for the interesting discussion. I was wondering if you could maybe just say a few words about the potential of skills development and also employment opportunities in green technologies. For example, how big is the labor market, you know, for solar engineers for solar panels or any other related job? Yeah, that's a great question, actually. So, first of all, it was 2017 when I returned to Iraq. I was wondering to work in one of the places related to climate action. And at that time, there were no existed any climate action projects in our region. And that's why we thought about to have a startup to develop this idea. And now, within Hawkar organization, which is a climate action, we have more than 10 engineers fully dedicated to work in the climate action projects. And I can only mention ourselves because we started, and hopefully we are the pioneers for climate action in our region. And they are engineers. They graduated in different fields of engineering, and we somehow created a kind of platform to engage as much as possible youth in our region. And here, I would like to extend Hawkar to Slimani to do the same, to engage the engineers in Slimani to do the climate action. And I hope I answered your question, but we are open to expand and engage more engineers to do the climate resilience that we are looking for. May I just add one sentence on this one you said? I believe community-based is one of those projects that we need to start with it, because still, as I said previously, we are having lack of awareness, especially when this one coming to talk about renewable energy, the importance of renewable energy, how this one is protecting environment. Still, we are having lack of awareness among the society. And our institutions now, to be honest, still we are not ready to welcome this kind of, let's say, fields. However, we are having some field related to electrical engineering, mechanical engineering like that. But we are having lack of expertise in this field. So I believe this field gradually is going to grow in the region, in the country. And of course, we should start with the community-based. I mean, how to introduce that one, for example, starting with a village
to show them that this example, because I'm sure you know that this one already started in many different developed countries like that when they did a pilot study in one of the region, in one of the village, in one of the small area, in a small scale. So once people convinced with the result, the outcome of this project, then they started growing this project and expanding to other areas. So I believe that one should start, and the one that our friends are doing here, this is a kind of push steps that we are doing towards enhancing, let's say, the environmental awareness among the society, and also, let's say, educating also our decision makers about the importance of renewable energy also. Basima, would you like to answer, to add on to that, or? I think the question is around the availability of the talent for these kind of renewable energy, or I would say maybe, you know, the tech skills in general, software development, engineering, coding, etc. It's a challenge. The talent is very limited, and it's not something that people get educated on when they're in university. It's a skill that needs to be developed, needs to be gained. We personally do provide internship placement, and for those who we bring on board, who they have the potential after like a long, rigorous process of interviewing, testing, and exams, and then we bring them on board. We, you know, train them on the software that we use for design and etc. We teach them everything, and they join the team on field to learn other technical expertise beyond just the soft skills. So it's something that we need to always do and build the capacity for the newcomers. It's not something that is abundant and available, like, you know, just massively in the market. And we understand that our role is also to bring those people and teach them and develop them. Even when it comes to the SaaS side of the business, is not something that, even this side of the business is very specific for the best software development skills out there. They still have to come up with a solution, because there's no one-size-fits-all solution. They have to understand what we need. They need to understand all the different devices we deal with, how they can, configure and bring the different protocols for different devices. It was very difficult for the software development team who was working on the prototype, even though they were really good and they've done many other projects in the past. So we understand that everything is a learning process, even for those who are considered the best at what they're doing. If there's a very specific need for a very specific product, it's still a learning process. It's a trial and error. It needs a lot of testing, work. Maybe we have to come back to square one. Every time something doesn't work, we have to go back to the start. So it's... Why I was talking about the environmental awareness, actually, I was a witness for one of the, let's say, case happened in 2018 when one of our professor, our colleague, he was in Germany. So there was a company in Germany was ready to donate some of the solar panel. It was, I think, a part of the Paris Agreement to support in developing and underdeveloped countries. So some of the companies were ready to donate kind of solar panels to the developing countries or underdeveloped country. So when this friend, colleague, he was here and he was knocking the door of many of the decision makers of this region and telling them about, okay, we are ready to, there's a friend there are some companies want to ship this kind of solar panel, so you need to take it and establish it here. This one may help a region, an area in this country. So nobody was there to listen to us, actually, okay? Then later they sent it to Kenya instead of Iraq and Kurdistan. So this is one of the examples. That's why I was talking about
environmental awareness is very important. Still, we are having lack of this one among our decision makers, unfortunately. The lack of awareness goes on many levels, to decision makers and the community as well. Okay, we ran out of time. I enjoyed every bit of this panel. Thank you very much for your time. Thank you very much for your attention. Thank you for being here. We hope to see you tomorrow. We still have 3 more panels, all in the next couple of days. The 3 of them are just as interesting and as engaging, hopefully. Have a good night.